سلام علیکم. وعلیکم السلام و رحمە اللە. ڕەزا بووی بەو پیاوە خیانەت لە کچەکەی من بکەی ها؟ مامە وەڵاهی ئەوانە تێناگەن ئەمەیە بە شەلەی تۆ تێبگەینم شتی وا ڕووی نەداوە. کورە لاچە نمەک بە حەرام. بەخێر بێن یاخوا. بەخۆشت بەخێر بێی کاک ڕەحمان. هەر یەکسەر دوای تەلەفونەکەی تۆ خۆم بۆ نەگیرا تەلەفونم کرد بۆ مەخفەر ها کاک گەڕەک پڕ بوو لە پۆلیس. ئەرێ کاکە ئێوە بۆچی پۆلیستان تێگەیاندوە بۆ خاتری خوا کاکە تۆ نازانی مەسەلەکە چیە با بۆ ڕوون کەمەوە. ڕوونی مەکەرەوە خیانەتی کردوە و تەواو. ڕەحمان گلەییم لێت هەیە. بۆ؟ توخوا ئەو کچە نازدارە دەلێی قاقزە دەلێی کارمامزە ئەو فەرقە ورچە چێ دایتێ. کورە مەجی گیان نسیبە نسیب. ئەرەوەڵا پۆلیس هات. دانیشە ڕەحمان قومبەلە. بۆ؟ لە من زیاتر کەس دەرکەی لۆ پۆلیس ناکاتەوە ئەو قەزیەی تەسمیلی من دەکەی. خەجێ ئەو مۆزەی تەواو کە لۆ خەسار بێتە دێمەوە. فەرموو. سلام علیکم. علیکم السلام. هاتوین بۆ تەحقیق. فەرموو فەرموو. لە ژۆرێ کابرا. لە ژۆرێ. فەرموو. سلام علیکم. علیکم السلام. بەخێر بێن یاخوا. بێ زەحمەت کامتان ڕەحمان قومبەلەن؟ منم ڕەحمان قومبەلە بەس من تاوانبارەکە نیم. ئەی بۆ پێ دەڵێن ڕەحمان قومبەلە؟ با بۆتان بگێڕمەوە. مەجلس گەرم بوو. فەرموو دانیشن با لۆتان باس کەم. فەرموو دانیشن. فەرموو دانیشن. ئێ مام ڕەحمان بگێڕەوە. وەڵای کاکە ئەوەی ڕاستی بێ وەختی خۆی چووم بۆ ڕاوە ماسی قومبەلەیەکم پێ بوو ئەمەنگە بە زەخت کە هەڵم ما ڕێکەوتەوە بەر دەبی خۆم وەڵا کاکە بۆ خۆی تەقیەوە هەموو گیانم پارچەیە بەسەری دوو ئێستەش. ئەی تاوانبارەکە کامەیە؟ تاوانبارەکە ئا ئەمەی تەنیشتمە. فەتاح بەڵێ. تەحقیق دەستی پێکرد بنووسە. قەڵەمم پێ نییە. ئەمرن نەمێنێ. کچی من ئەتوانی بۆم بگێڕیتەوە بێ زەحمەت؟ قوربان مێردەکەم خیانەتی لێ کردوم ئا سوراوی ئافرەتی خەڵک بە کراسەکەوەیەتی. ئەو کراسەتان نارد بۆ تاقیق؟ بەڵێ بەڵێ قوربان هەر بە فەتاحە قەمیسەکەم نارد بۆ موختەبەر. ئەها دە زۆر باشە ئەوە قەزیەکەی وەتی بۆ بوو بە دوو قەزیە لە جادەکەی زەرەوە زەلامێ کوژراوە ئەڵێن ئەویش بەشدار بوە تیایا تەقیقی تەواوی لەگەڵا بکەن و جوابم بەرەوە. بەسەر چاو گەورەم بەسەر چاو گەورەم ئەیگرم ئینجا ئەیهێنمەوە بۆ مەخفەر بەسەر چاو بەسەر چاو خوا لەگەڵ خواحافیز وەڵا قەزیەکە گەورە بوو کو قەتڵی تێکەوە. ئەی هاوار. هەستە خەجێ هەستە مەجگەرم بوو دەی کێک و شەربەتمان لۆ بینە ئێ. کورە کاکە بۆ خاتری خوا قەتڵی چی و حاڵی چی؟ شت پرسیار دوێنێ شەو لە کوێ بوویت؟ دوێنێ شەو لە شەریکە مامۆ ئیشمان هەبوو. شەو شەریکە؟ بۆ ناڵێی لە هین بووم هەی پیاو کوژ. بەڵێ گەورەم. ئەوە پیاوکوژەکە دەستگیر کرا. ئەو کوڕەی کە لە لاتانە. قەزیەی کوشتنەکەی لەسەر نەماوە بەڵام نەتیجەی کراسەکە چاوەڕێ بکەن تا یەتەوە. باشە قوربان باشە گیان دەی خوا لەگەڵ خواحافیز گەورەم خوا لەگەڵ. وەڵا شانسە هەیە قەزیەی قەتڵەکەو لەسەر لاچوو. چۆن؟ ئەی کراسەکەی گەورەم؟ کراسەکەی لە موختەبەرە تۆزێکیکە نەتیجەکەی ئەو دەرەچێت. نا بەوی پێوە دەبی پێوە دەبی. سلام علیک. علیکم السلام فەتاح وەرە دانیشە. ئەوە نەتیجەی فەحسەکەیە. ئاها نەتیجەی فەحسەکە هاتەوە. ئەوەم بۆ بگرە فەتاح. ئەرێ دە قسەی بکەی خودا عافوت کە وەڵی وەختە درمان بتەقی. ئێ باشە باشە نەتیجەکەیمان زانی ئەو شتە سوورەی سەر قەمیسەکەی سووراو نەبوو. ئەرێ چ بوو؟ وەڵا تۆزێ مەرەکەبی سوور بوو. بە شەرەفم ئەمن دەمزانینی ئەو کوڕە بەریئە ئەوەل دەقەی وەچی نەدەپاڕاوە زۆر زگم پێ دەسوتا دەمزانی هیچی نەکردیە ڕەحمان سوز دەچێژیتوە ئەوجە بەو موناسەبەی بنێرە بە سنی کەبابان لۆ بێ. دەک زەهری مارت بۆ دێنم. خەجاستە بڕۆینەوە کەلکی نەما.